بینەرانی خۆشەویستی تلەڤیزیۆنی ئیسکرا هەم لە خەمەتانە بۆ بەرنامەیەک تر لە بەرنامەکانی نگای هەفتە. لەم بەرنامە قسە و باسێکی کورتم هەیە لەسەر تەئسیسی حزبی کۆمونیستی کار نوامبری 1991 واتە ئازەرمانی 1370 انتشاری بەیانیەک منسوری حکمت تأسیس حزبی کمونیستی کارگری ئێرانی اعلام کرد. ئەم حزبە لە شرایطێکا کە تەحولاتێکی زۆر مهم لە سەتحی دنیا کە مەشهورە بە فروپاشی دیواری برلین و سۆسیالیزمێکی موجود کە لەو وەختە بووە تأسیس بوو. ئەم حزبە حزبی کمونیستی کارگری ئێران بە وەسیلەی منسوری حکمت اعلام موجودیتی کرد و لە دڵی ئەو تەحولاتە کە هاتووە بەرەوە و هەموو کەسێک جاریەدا بورژوازی ئیتر دەورەی کۆمونیزم نەماوە دەورەی بازاری ئازادە، منسوری حکمت یەکێ لە گەورەترین حزبی کۆمونیستی کە متەفاوتتر بوو لە باقی احزابی کمونیستی و چپ لە سەتحی دنیا و لە ئێرانە تاسیس نیە. یەکێ لە گەورەترین حزبی چپ و کۆمونیستیە لە سەتحی ئێرانە و لە سەتحی خاورمیانە بە خسلەتێکی سەراسەری و هەروەها فعالیەتێکی پڕ بە پڕی بین المللی ئەم حزبە ناسراوە. ئەم حزبە بەرپایەی تیۆری و سیاسەتی منسوری حکمت و تەفاوتهای کۆمونیزمی کارگەری لەگەڵ کۆمونیزمی ئەو دەورە تاسیس بووە و ڕۆژ بە ڕۆژ هاتووە گامهای پێشڕەوی خۆی بۆ کەسبی قودرەتی سیاسی تێی کردووە و ئەو ڕۆئێمەی بینین سیاسەت و بۆچوونگەرێک کە کۆمونیزمی کارگەری و حزبی کۆمونیستی کارگەری ئێران لە 27 ساڵی رابردووە ئیتخازی کردووە، بە دنیای اعلام کردووە، مەشی و پراتیکی حزب لە مەیدانی ئەمەڵ و ئێترازات و سیاسەتا بووە چۆن تەجروبە کراوە. کۆمونیزمی کارگەری بە عنوانی حزبێکی قودرەتمەند کە متەکیە بە فعالیەتێکی سەراسەری و متفاوتە لە باقی چەپ و کۆمونیزمهای سنەتی و غێرە کارگەری لە عەرسەگەری مەیدانی مبارزەی سیاسیە هەر ڕۆژ هاتووە پوختەتر بووە، مۆوەفەقتر بووە و جێگەی باوەڕ و ئیتمینانی مردمی بە خۆی جەلب کردووە. حزبی ئێمە لە کوردستانە لەناو جنبشی کارگەریە، لەناو جنبشی ئازادی خواهانەی ژنانە، لەناو جنبشی مدافعینی حقوقی منداڵانە، لەناو جنبشی مەدەنی ئەم هەموو کانون و کانونانەوە وجودی هەیە، لەناو بازنشستەکانە. ئەوڕۆ بە عنوان حزبێکە شعار و مطالباتی رادیکالی پەرچەمی خۆی کردووە و بۆ ئەم رادیکالیزمە و بارزەی کردووە و لە عینی حاڵا هیچ ئیمتیازێکی بە ئیسلامی سیاسی و مەذهب و ناسیۆنالیزم و دموکراسی غەربی و ئەم نەوعە شتانە نەداوە، زۆر ناسراوە. بە یمنی وجودی حزبی کۆمونیستی کارگەری ئێران سازش لەگەڵ ئیسلامی سیاسی لەگەڵ ناسیۆنالیزم لە ئێرانە زۆر سەختە بووە و ئەوە حزبێکی قودرەتمەند متکی بە میدیای ئیجتماعی وجودی هەیە کە بەر بە ئەم نەوعە سازشە کە ئەحزابی تر بیگرن ئەگرێت. یەکێ لە مهمترین خسلەتی ئێمە ئەوەیە کە لە سەتحی سەراسەریە بەتایبەت ناو جنبشی کارگەری، جنبشی معەلمان، جنبشی ژنانە، بازنشستەکانە بە شکلێکی تودەیی حضوری هەیە و
وهروها على سطحي بين المللية عرسيكي بربلاوي فعاليتي هيا بو معرفي كردن جنبشي سرنقوني وجنبشي عدالة خانو دجب السرمايه داري لإيرانا. حزبي ما يكي لبيش رواني أحكامي دجب إعدام بوا كتا بيش أو كحزبي ما مطرحيكا للاين تشابو أم مسألة مهمة وللاين هيج حزبكي تشابو سوسياليستيو مطرح نكراوا. وأولين بار حزبي كومونيستي كارغري لبرنامج خويا لفعاليتي ميداني خويا لدفاع لا وك هيج كاس اعدام نكري اما سليك ده گفتماني كي عمومي واورو اي ما يبينين كا چپو راسي جامعه تشبه اعدام راوستاوا اما يكي لدستاورد هاي مهمي اي مبوا لعرسي كارگريا جمشي كارگريا بحثي تشكلي كارگري بحثي عزويتي كارگران لنا وحزبا بحثي شورا والسنديكا بحثي اوك حزبي كومونيستي كارگري حزبي كارگران وعزويت لم حزبا بس عليكي سادية زور پشروانا چوس برو وقامها جامعي روبا برو بردوا وبو اولين بار ايما بحثي او من کرد که ابی رهبران و سخنگویانی جنبشی کارگری جنبشی معلمان جنبشی مدافعینی حقوق کودک و جنبشی مدافعینی دش به اعدام بناو شخصیتی خویانه و لجامعه ظاهر بند و تعیون بخشی بدرید به رهبران و سخنگویها و فعالینی ام جنبشانه و اما دستاورده که مهم بود لأولوة چپی سنتی ایمی سنگسار کرد گوتي امان امنیتی فعالی نخنود خطر ولی وقت ایما دوائی بزیاد لدودها ام پیش روی معنی بینیوا جامعه ایران جنبشی کارگری لسطح سراسری یا جنبشی معلمان جنبشی جنان جنبشی مدافعینی حقوقی مندالان لسطح سراسری ولی کردستان ابینی صاحبی سخنگوها رهبران وفعالين كاكا بناو شخصيتي خيانوا ايا الناس واما پیش رویكي زور مهمة واما توانيوا لسر بافتي سياسي وكوملايتي جامعة تأثير دابنه وكاريگر مادام سخنگوی رادیکالي هيا ومعلم مادام سخنگوی رادیکالي هيا مدافعي حقوقي كودك كسكا كعلني دفاعك على حقوقي من دالان اما نبو تبدیل بون به شخصیت هایی که مهمی کمالایتی به جامعه ایرانه در سطح سراسریا و در سطح کردستانه مکزیمالیز بونی حزبی کمونیستی کارگری به شعار و مطالباتی همو روژه لعرسه مبارزه کارخانه میدانی و سازماندهی اعتصاب و برسکردنوی پرچمی رادیکالیزمی سیاسی دش به سرمایه دش به کاری مزدی با حکومتی که کارگری و انسانی او رو کاملا آشنایه حزبی کمونیستی کارگری لسطح سراسریا به میدیایی که اجتماعی که همو روژک لکانالی جدیده و دنگی اعتراض و مبارزاتی کارگران و جنان و معلمان و بازنشستگان منعکسکات و ناسراوه دنگی عدالت خواهانه و آزادی خواهانه ام جمعه مدافعی حقوق جنان تجبه اعدام مدافعی آزادی بیان و بو آزادی زندانیان ناسراوه عرصهایی که مهمی مبارزاتی با وسیله ام حزبه فتح کراوه ایمه دعوتان لیکن به حزبی کمونیستی کارگری ایران پیوست بن حزبی کمونیستی کارگری ایران حزبی ایویا حزبی عدالت خواهی و آزادی خواهی و برابریا حزبی دجب ستما ستمی طبقاتیا حزبی دنیای کی باشتر آزادی خواه عدالت خواه حزبی لبین بردنی
کاری مزدی و ستمی طبقاتیه حزبی کارگرانه حزبی که لآینده سیاسی ایرانه تلاشکه قدرتی سیاسی بدسته و بگره و جامعه و مردم بتوانن لسرنوشتی خویانه نقش و تأثیراتی که تعیین کننده هم ببید و ایتر خبر لاستثمار و ظلم و نابرابری نبید. بجید حزبی کمونیستی کارگری ایران.